فێر بێم بۆ ئەم ڤڵۆگە. ئەمڕۆ بەتمایین بڕۆین بۆ سینەما بە سینەمای ئەتیادینا، ڕۆین بۆ فێرست کلاس سینەما لێرە لە بانکۆک. ئیتر حەزەکەم تۆزە ئەوێتە بشامە من خۆم قەت لە سینەمای فێرست کلاس نەبووم. ئیتر بزانین چۆنە بێت. ئێستا لە دەرەوەی سینەماکە وەستاوین وەستاوین بڕۆینە ژوورەوە پلەتەکانمان وەرگرت لەسەر وەستاوین. کلاس نوعی زۆر هەیە، ئەوەی کە ئێمە ڕۆینێکی لە گوتم یەکی لە نوعە تازەکانە، اینجا نوعی تریشی هەیە بەس یعنی ئەمە لە هەمووی باشترە. ئیتر بۆ ئێمە ئەڕۆین اینجا ئێستا تۆزێک تر ئەڕۆین ژوورەوە کە ڕۆژمە ژوورە ئێوێ شان هەمووی پیشان هەیەم خۆشم یەکەم جار من میشەلی یەکەم جارێتی ئیتر بابەیە کەسە دیکەی. ئۆکێ ساتونەتە ئەو شوێنێکە تیادا ئەنیشیت لە بروی ئەمە فێرست کلاسە خواردمشت ئەیانێت یانی لە ناو سعرەکە کە یاوتە یەکەم جار یانی بلێتەکەی کە ئیکڕیت خواردنیشی لەگەڵانە خواردن بەس یانی گەرمە شامی و ساردی و ئا و بسکیت و ئەم شتانە سە ڤیدیۆیان شتان بۆ دائەنێم بسکەیتە ژوورەوە ئیتریتە ناو ئەم منتیقەیەوە اینجا بۆ خۆت ئەتوای ئەو شتانە یانی لێرە نیو سەعاتدا ئەنیشیت اینجا یعنی اون شتانه اخویت اعتبت و اینجا اتوالی بی بیت جوری شو لگل خدا. ئەم سیستەمە
کنترلی که لگلایه استلیریا سیستم که دوانی بینتا یعنی واب که کپال کوید یا بینتا سروا شونی قاچ کشی دوانی بینتا خوارو سروا اینجا مکو شتیکیش تیا وکو مساشی جوایا اینجا من کنترول که بکاری اینی تو گلوب همو شتیکی لگلایه In search of the remedy Trying to find her place And it all Focused only on the negative ایتر اما کتای بلوگ گبو هیوا دارم بدل تام بیت سینما که زور خوش بو یعنی هست یعنی زور استراحت بو کل توانی لنام سیستم اگا پال کوید فیلم که زور خوش بود سری سپایدمن من کرد فیلم تازه که سپایدمن یا ایتر اگر پرسیار دانه اتوان لکومنت دکانا بینوسن جواب ایم اولویا اینجا اگر هستن لیب بو ام ویدویا اتوان تمس اپکی بنه اینجا اتوان سبسکرابیش بکن ایتر تجاری گیتر خواتن لگل